وەڵڵا دەبی بە دەبی بێ لە بێتەوە ئێرە، ئیلا دەبی بێتەوە ئێرە. هاندەرانی ئێران تقریبا لەو سنوورەی هیچ تیمەک وەچی تیمی ما هاندەری نییە. ئەویش لە بۆ چێ؟ هەموو سۆز و عاتفەکەی منە و یاریزانەکانیش، هەر بەس بە من نییە. ئەمن ئێستا من تیمەک لە من باشتر بی، ئەگەر لێشم باتۆ زۆر بە جانەچی، بەس ئەمن ئەگەر تیمە ئەمە بە خۆمان تیمی مە باش گەمەی کرد، لەگە تیمەکی خراپ گەمەی بکاتن، یعنی خەفەت پێوە دەخۆم، دەرێم ئەمە باش بووین ئەزە دۆڕانمان. ڕاهێنەر حەزی لێ نییە هیچ لاعیبەک یا هیچ یاریزانێک لە ناو مەلعەبی غەڵەت بکە. ئەمیش شتی غەڵەتم تەقەبول نییە. غەڵەت دەبی، بەس ئەتوو یەک دوو جارێک لێت قبول دەکرێت، دوو جار نەخێن، سێمی جار هەنابی. ئەتوار خۆل لە گۆلێنی، هەر خۆل گۆل نیە، دیفاع لێرەیە، ئەتوو هاتی لە بینی سەروەت و لە بینی تو محمودی کابراتە شووتی کردیا، خاستان گۆلی یەکەم. ئەدەم گۆ دوو لاعب چ دەکەن؟ دوو ناوەند چ دەکەن؟ دوو کورە جەمۆ، کورە کاکە جەمۆ نییە، جەمۆ ها جەمۆ یەک تۆپیشی پێ قەتع نابی. یەک تۆپ چییە؟ ئەوە تەمەشا چی دەبی؟ لێوێن دەردەگەڕێتەوە.